سڵاو خۆشەویستانم، خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشان هاوکارانم بووین و میوانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆش لە نێو بازاڕ دەمانەوێت گفتوگۆ بکەین دەربارەی ئەوەی تۆی هاوڵاتی تا چەند لە پیشەکەت ڕازیت؟ تۆی هاوڵاتی تا چەند لەو ئیشە ڕازیت کە ڕۆژانە خۆتت پێوە سەرقاڵ کردووە؟ ئایا حەزی خۆتە ئەو پیشەیەت هەڵبژاردووە یاخود ناچاری و بژێوی ژیانە؟ با بزانین پەیامی هاوڵاتیان چییە سەبارەت بە پیشەکانیان، تا چەند مورتاحن لەگەڵ ئیشەکانیاندا یاخود تا چەند نیگەرانن ناچاری کردوون کە ڕۆژانە بە سەختی کارەکانیان بەسەر بەرن. هەموومان دەزانین هەر ئیشێک دڵت خۆش نەبێت لەگەڵیدا، پێت خۆش نەبێت، بە دڵنیایەوە سەرکەوتوو نابیت تیایدا. ئێمە دەمانەوێت پەیامی ئەوە بگەیەنین هەموو کەسێک با ئیشەکەی خۆی خۆش بوێت تاکو بتوانێت سەرکەوتن بەدەست بێنێت لەو بوارەدا. با بزانین پەیامەکان چییە و تا بۆ ئێوەی بەڕێز و خۆشەویستی بگوازینەوە. ئەو کەسەی هەوڵبات ئیشێکی کە تیا سەرکەوتووە کە حەزی لێتی ئەو هەڵبژێرێت نەک ئیشێک کە سەرکەوتنی تیا بەدەست نایەنێت. هەر ئیشێ ئەگەر بە زۆر پێ بکرێ و سەرکەوتوو نابیت. لە ڕاستیا خۆی ئەبێ تۆ خۆی پێشەوە بیری لێ بکەیتەوە کە بۆ ئەو ئیشە گەر حەزی لێ بکەی گەر حەزی لێ نەکەی بۆی نەچی باشترە. ئەگەر تۆ هیوایەتت کەسابەتێک نەبێت بۆ ناکرێ سەرکەوتوو نابی تیایا. سەرکەوتوو نابی ئەگەر حەزی لە ئیشەکە نەبێ بە هیچ جۆرێک. شتەکان هیچ هیچ شتێک لەم وڵاتە بارزی خۆ نیە ئیلا بژێوێکەی پارەکەی زیاترە حەزی لەو شوێنەیە. جەنابت چەند ساڵە خەریکی ئەم ئیشەی؟ سێ ساڵە زووتر پێشتر کردم بەس دابڕامەوە سێ ساڵە خەریکم ئێستا. باشە تا چەند حەزت بەم ئیشەی خۆت هەیە و بە حەزی خۆت هەڵبژاردووە یاخود ناچاری بژێوی ژیان بووە؟ وەڵا بە ڕەغبەتی خۆم و بە خۆشی خۆم هەڵبژاردووە. هیچ یانی مورتاحم. مورتاحی لەگەڵیا؟ بەڵێ. پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێ نەبێت تیا سەرکەوتوو بێ؟ ناوەڵا هەر هەر شتێ بێ خوێندن بێ پرۆسەی خوێندن بێ ئیش کاسبی بێ هەر شتێ بێت ئەگەر شەوق و زەوق و خۆشی بۆی نەبێ سەرکەوتوو نابێ. ئیشی قەسابی قورسە؟ من قورسە ڕاهاتنە؟ من ڕاهاتنە یانی مورتاحم کێشەیەکم نییە لەگەڵی. پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێ نەبێت یا سەرکەوتوو بێ؟ پێم وتی نەوەڵای زەحمەتە ئەگەر خۆشی نێ ئیشەکەی خۆش نێ سەرکەوتوو نابێ هونەر بێ کاسبی بێ خوێندن بێ هەر شتێ بێ. لێرە پەیامت چیە بۆ خەڵک بۆی ئیشی هەڵبژێرن کە تیا سەرکەوتوو بن حەزیان پێی بێ؟ وەڵا هەموو مرۆڤەکان خۆیان ئەناسن یانی لە ئەزان لە چی بوارەکە شەوق و زەوقی بۆ هەیە ئەوە هەڵبژێرە بۆی کە سەرکەوتوو بێ زیاتر ئەمەلی ئەگەری سەرکەوتنی زیاترە. سڵاو لەوێ. علیک السلام و رحمة اللە. جەنابت چەند ساڵە لەم بازاڕە ئەتبینم ئەم ئیشە ئەکەی لەشت ساغ بێ یاخوا ساڵانێکی زۆرە تا چەند ئەم ئیشە حەزت پێیەتی و بە حەزی خۆت هەڵەبژاردووە؟ وەڵاهی لەبەرئەوەی حەڵاڵە و ئەوە باشترە تا دەست لە خەڵکان بکەیتەوە. ئەم ئیشە حەزی خۆت بووە یاخود ناچاری و بژێوی ژیان بووە؟ ناچاری ناچاریە. ئەنا بژێوی ژیانی پێ ناچێ بەڕێوە. ئەرێ وەڵا. تا چەند پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێ نەبێت یا سەرکەوتووە بێت؟ وەڵاهی ناچاری نەبێ سەرکەوتوو نابێ ئەگەر وایە. حەزی پێی نەبێ سەرکەوتوو نابێ؟ نا وەڵا. پەیامت چییە بۆ خەڵک بۆی ئیشی هەڵبژێرن کە حەزیان لێی بێ؟ وەڵا پەیام ئەوەیە تێکۆشتن بۆ میلەتە هەمی بەکەڕێت باش و ناخوانە یەکەون ئێمەش ئیشەکەمان ئیشەڵا باش دەبێت. چەند ساڵە خەریکی ئەم ئیشەی؟ من وەکو خۆم لە ساڵی 980 لەم دوکانە میشە ئەکەم. 980؟ بەڵێ واتە 36 ساڵە بەڵێ. یاخوا تەمەن درێژ بی. بەخێر بێ سەرچاو. تا چەند بە حەزی خۆت بە خولیای خۆت هەڵەبژاردووە؟ من وەکو خۆم دیراسەت کارەبام تەواو کردووە لە ساڵی 89 تەخەڕوجم کردووە بەڵام لەبەر ئەوەی لە مناڵیەوە لە ناو ئەم ئیشە گەورە بووم زیاتر حەزم بەم ئیشە هەیە و ئەتوانم بڵێم شارەزای باشم تیا هەیە لەبەر حەزەکەم بۆ ئیشەکەم. دوکانی عارفی عەتار بەناوبانگە لە هەموو سلێمانی و لە هەموو کوردستانیشا. ئەم ئیشەی خۆتە بەلاوە گرنگتریان سەناعەکەی و کە جەناب باست کرد. سەناعە تەواو کردوە؟ نەخێر ماحەد پەیمانگا. عەفو پەیمانگا. بەڵێ. ئەو ئیشەو بەلاوە گرنگترە یان ئەم ئیشەی کە عەتاریەکە؟ ئیشەکەی خۆشم شارەزای باشم تیا هەیە بەڵام وەکو گەورە بوون و یعنی هەر لە مناڵیەوە لە سەرەتایەوە لە سەرەتایەوە کە خوێنمە لەگەڵ میشا گەورە بووم حەزم زیاتر بۆ میشا هەیە بەڵام لە ئیشەکەی خۆشا لەخوا بەزا بێ سەرکەوتووم. تا چەند پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێ نەبێت یا سەرکەوتوو بێ؟ قوربان گیان هەر ئیشێ ئەگەر بە زۆر پێ بکرێ و سەرکەوتوو نابی تیا چونکە حەز خۆشەویستی لە خۆشەویستی ئیشەکە لا دروست ئەکات و تیا سەرکەوتوو ئەبی کە حەز بۆ ئیشە هەبێ. پەیامت چیە بۆ خەڵک بۆی کە ئیشی هەڵبژێرن حەزیان لێ بێ نەک بە ناچاری؟ هەر کەسێ ئەو ئیشەی لە توانای خۆیان نەبێت با نەیکات چونکە هیچ ئیسفادەیەک و قازانجێکی لێ نابینێ. ئەتوانم ئەگەر وەکو پلەدارەکان و نەک وەکو ناو بازار وەکو پلەدارەکان ئەو کەسێک کە لە ئیشەکەی خۆی هی خۆی نییە و لە شوێنە دانراوە قازانجی نییە با لاچێ کەسێکی شارەزا لە شوێنی ئەوە بێ. وەستا گیان باشیت؟ چەند ساڵە خەیاتی؟ وەڵای لە مناڵیەوە لەگەڵ باوکمە. 30 ساڵێکە بێ. لە 79. 79 37 ساڵە. 37 ساڵ یەخوا لەشت ساغ بێ تەمەن درێژ بی ئینشەڵا. تا چەند ئەم ئیشە و بە حەزی خۆت هەڵبژاردووە تا چەند مورتاحی لەگەڵیا؟ زۆر پیرۆزە لام ئیشی باوکمە من لە باوکمە بۆ ماوتەمە زۆر پیرۆزە. خەیاتی ئیشێکی خۆشە بەلای تۆ؟ بەلای منەوە لە دکتۆری خۆشترە کە خەڵک شانازی بە دکتۆریەوە کا. ئیشێکی زۆر شەریف و زۆر پاکیشە. پێت وایە مرۆڤ ئەگەر لەگەڵ ئیشەکەیا مورتاح نەبێت یا سەرکەوتوو بێ؟ تەئکید وایە مورتاح نەبی قەت سەرناکەوی. جەنابت شکور سەرکەوتوو بەرز هێناوە توانیوتە دیزاینی جوان شتی جوان. سوپاس بۆ خوا وەڵا حەزم لەو دیزاینە کۆنەیە شانازی بەو کۆنەوە کەم. باوکم ماوە لە ژیانا؟ نەوەڵا نەوە سوپاس دەکەم لەگەڵ مردووی ئێوەیە. ئەی لێرەوە پەیامت چیە بۆ خەڵک بۆی کە ئیشی هەڵبژێرن کە حەزی خۆیان بێ بە ناچاری هەڵی نەبژێرن؟ وەڵای ئەزای چۆن ئەگەر ناچار بی سەرکەوتوو نابی تەئکید کە سەرکەوتوو نابی لەگەڵ ئیشەکەیا خەڵک لێو ڕازی نابێ گلەیو لێ ئەکا کێشەکە ئەوەیە. تۆ لە پیشەکەوە زۆر ڕازیت. سوپاس بۆ خوا. ئەو کەسەی هەوڵ بات ئیشێکی کە تیا سەرکەوتووە کە حەزی لێتی ئەو هەڵبژێرێت نەک ئیشێک کە سەرکەوتنی تیا بەدەست نایەنێت. هەر ئیشێ ئەگەر بە زۆر پێ بکرێ و سەرکەوتوو نابیت یا. لە ڕاستیا خۆی ئەبێ تۆ خۆی پێشەوە بیری لێ بکەیتەوە کە بۆ ئەو ئیشە گەر حەزی لێ بکەی گەر حەزی لێ نەکەی بۆی نەچی باشترە. ئەگەر تۆ هیوایەتت کەسابەتێک نەبێت بۆ ناکرێ سەرکەوتوو نابی تیایە. سەرکەوتوو نابی ئەگەر حەزی لە ئیشەکە نەبێ بە هیچ جۆرێک. شتەکان هیچ هیچ شتێک لەم وڵاتە بارزی خۆ نیە ئیلا بژێوێکەی پارەکەی زیاترە حەزی لەو شوێنەیە. فەڕش فرۆشی وایە؟ گیان بەڵێ. تا چەند ئەم ئیشەت بە حەزی خۆت هەڵبژاردووە یاخود بژێوی ژیان و ناچاری وای لێکردی هەڵیبژێری؟ وەڵاهی وەکو حەز حەزیشم لێی بووە بەڵام ئیتر بژێوی ژیانیش وای کردووە کە بەمە بکەم. چەند ساڵە خەریکی ئەم ئیشەی؟ تەقریبەن ئەوە دە ساڵە. لەم دە ساڵەیا تۆی مورتاح کردووە بە جۆرێکە حەزت بەم ئیشە هەبێت خۆشەویستیەکە بۆ ئەم ئیشە دروست بێ؟ بەڵێ. ئیشەکەم لا خۆشە ئێستا. تا چەند پێت وایە مرۆڤ گەر حەزی لە ئیشێ نەبێت یا سەرکەوتوو ببێ؟ هەچ کاتێ حەزی لێ نەبێ قەت سەرکەوتوو نابێ. قەت. باشە لێرەوە پەیامت چیە بۆ خەڵک بۆی ئیشی هەڵبژێرن کە حەزیان لێ بێ؟ خۆی باشترین شت ئەوەیە نەفسیەن ئەو شەخسە مورتاحە بێ ئەو کەسەیە کە ئیشەکە بە دڵی خۆی بوو گە خۆی هەڵیبژێرێ و زەوقی لەسەری بوو مرتاحترە کە تۆ ئیشێک مرتاح نەبی لەسەری یانی هەڵبژاردنی چییە؟ هەڵی نەبژێری باشتر. ئەمەوێ بپرسم لە بەڕێزت ئەم ئیشەی بەڕێزت کە هەڵەبژاردووە تا چەند بە حەز و خولیای خۆت بووە یاخود ناچاری و بژێوی ژیان وای لێکردی کە زێڕ فرۆشتن هەڵبژێری؟ لە ڕاستیا کاسپی هەڵبژاردنی بە دەست خۆ نییە بەڵام بەعزە کاسپێک هەیە حەزی لێ کەیتەوە بە تایبەتی زەڕەنگەریش خولیایەکە کارێکی جوانە. پوختەیە، رێک و پێکە، لەبەرئەوە بۆیە هەڵم بژارد زەڕەنگەری. یانی مورتاح بووی لەگەڵیدا؟ زۆر زۆر. نامورتاح نیت؟ نەخێر. باشە تا چەند پێت وایە مرۆڤ گەر حەزی لە ئیشێک نەبێ هەڵیبژێرێت بە ناچاری هەڵیبژێرێت یا سەرکەوتوو بێ؟ لە ڕاستیا خۆی ئەبێ تۆ خۆی پێشەوە بیری لێ بکەیتەوە کە بۆ ئەو ئیشە گەر حەزی لێ بکەی گەر حەزی لێ نەکەی بۆی نەچی باشترە چونکە زەرەرمەند دەبی. لێرەوە پەیامت چیە بۆ خەڵک بۆی کە هەوڵی ئیشێ بەن کە حەزیان پێی بێت لەگەڵیا خۆیان بگونجێنن نەک ئیشێ هەڵبژێرن کە تێیشا مورتاح نەبن فشاری دەروونی لەسەر خۆیان دروست کەن و لەوەچێ تێشا سەرکەوتوو نەبن زەرەرمەند بن. ئیش کردن بە ئەقڵێتی خۆ بیکەی باشترە وەک لەوەی کەوا چۆرانە بچیتە سەر ئیشێک بۆ ئەوەی سەرکەوتوو بی ئەگەر بە ئەقڵێتێکی فراوان بۆ ئیشەکە بچیت. من پڕاوپڕ بە حەزی خۆم ئەم ئیشەم هەڵبژاردووە. ڕاستە بژێوی ژیان و بارگرانی ژیان وای کردووە، بەڵام پڕاوپڕ بە دڵی خۆم. ئەم ئیشەم هەڵبژاردووە. یانی ناچار نەبووی؟ نا سوپاس بۆ خوا تۆزێ قورسی تیایە زەحمەتی تیایە بەڵام پێ ڕازیم سوپاس بۆ خوا. باشە تا چەند پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێ نەبێت بە ناچاری هەڵیبژێرێت یا سەرکەوتوو بێت؟ موستەحیلە ئەگەر بە حەز و خولیای خۆ نەبێ هەم نەفسیەن هەم ناڕەحەتێک بەڕاستی. لێرەوە پەیامت چە بۆ خەڵک بۆی ئیشی هەڵبژێرن کە حەزی خۆیان بێت خۆ ئەگەر حەزی خۆشیان نەبوو هەوڵ بدەن لانی کەم خۆیان لەگەڵا بگونجێنن. من هیواخوازم هیواخوازم ئەو کەسانی کە ئیشێک بەدڵیان نییە یاخۆ ئیشێک بەویستی خۆیان نییە خۆیانی لەگەڵا هین نەکەن خۆیانی پێوە سەرقاڵ نەکەن یاخۆ خۆیانی لەگەڵا مانوو نەکەن. وەڵاهی من لە ڕاستیا دەمێ ساڵە مە ئیشەکەمە بەڵامەکی ئێستە بە ڕاستی ماوەیەکی زۆرە ئیشەکەمان تەواو فەرقی کردووە دابەزیوە کار و کەسابەتمان ئیشەکەمان زۆر فەرقی کردووە بە بەنەی بە بۆنەی زۆری تەکسیوە و ئەم قەیرانیش تەئسیری زۆری کردۆتە سەر ئیشەکەمان. کاتێک کە ئەمی شەو هەڵبژارد حەزی خۆت بوو؟ بەڵێ بەڵێ بە حەزی خۆم هەڵمبژاردووە و حەزم لێی بوو بەڵام ئیسە ئیتر لە ڕاستیا جاری وایە ناچارم کە وازی لێ بێنم. تا چەند پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێ نەبێت بە ناچاری هەڵیبژێرێت یا سەرکەوتوو ببێت؟ وەڵای سەرکەوتوو نابێت بە حەزی خۆی و خواستی خۆی ئەو ئیشە هەڵنەبژێرێت سەرکەوتوو نابێت تیایا. لێرەوە پەیامت چییە بۆ خەڵک بۆی ئیشی هەڵبژێرن حەزی خۆیانی تێدا بێت خۆ گەر حەزیشی تێدا نەبوو هەوڵ بدا خۆی لەگەڵا بگونجێنێ بۆ ئەوەی کە فشاری دەروون لەسەر دروست نەکا بۆی نامورتاح نەبێ. وەڵاهی لە ڕاستیا خۆی ئەوە ڕائەگەیەنێ ئینسان حەزی لە هەر شتێ بێت چۆن ئەڵێ کەسێکی شیاو بە شوێنێکی شیاو خۆی زیاتر حەزی لەو سنعاتە و لەو ئیشە بێت سەرکەوتوو بێت تیایا زیاترەوە حەزیشی لێی نەبێت ئەوە نەزاحەت نایەنێ و سەرکەوتوو نابێت تیایا. ئەم ئیشی ئێوە تا چەند بە حەزی خۆت هەڵەبژاردووە تا چەند حەزت لە ئیشەکە بۆ ئەم جار ئەم ئیشەو کردوە یاخود بژێوی ژیان وای لێکردوی ناچاری وای لێکردوی ئەمە بکەی؟ تەبعەن هەموو کەسێ لەم ڕۆژە بژێوی ژیان وای لێکا کە بێ ئیشێک هەڵبژێرێ و دەست پێکا ئەو ئیشانە بەڵام هەندێک شت هەیە حەزی سە بۆ من خۆم حەزم لە ڕاگەیاندنە بۆیە ڕاگەیاندن هەڵبژاردووە لەگەڵ ئەوەشا ڕەنگە ئیشی تر هەبێت لە ڕاگەیاندنیش باشتر بێ بەڵام حەزم پێی نییە بەڵام جەنابت تا چەند حەزت بەم ئیشە کردوە کە هەڵبژاردووە؟ من حەزم پێی بوو ئەم ئیشان بۆیە هەڵبژاردووە ئیشی تیا بکەین کە هاوکاری بۆ هاوکاری بۆ خۆمان بۆ میللەتەکەیش بێ. بەڵێ. تا چەند پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێ نەبێ بیکات بە ناچاری تیا سەرکەوتوو بێ؟ زەحمەتە. سەرکەوتوو نابێ؟ نا. جەنابت توانیوتانە بەوەی حەزی خۆتانەوە شتی باش بێنن، شتی چاک بێنن، داهێنان بکەن، خزمەتی زیاتر بکەن بە خەڵک بەهۆی ئەوەی کە حەزتان لە ئیشە؟ بەڵێ. بەڵێ کردوومانە، توانیومانە. ئەو کەسەی هەوڵبات ئیشێکی کە تیا سەرکەوتووە کە حەزی لێتی ئەو هەڵبژێرێت نەک ئیشێک کە سەرکەوتنی تیا بەدەست نایەنێت. هەر ئیشێ ئەگەر بە زۆر پێ بکرێ و سەرکەوتوو نابیت یا. لە ڕاستیا خۆی ئەبێ تۆ خۆی پێشەوە بیری لێ بکەیتەوە کە بۆ ئەو ئیشە ئەگەر حەزی لێ بکەی گەر حەزی لێ نەکەی بۆی نەچی باشترە. ئەگەر تۆ هیوایەتت کەسابەتێک نەبێت بۆ ناکرێ سەرکەوتوو نابی تیایا. سەرکەوتوو نابی ئەگەر حەزی لە ئیشەکە نەبێ بە هیچ جۆرێک. شتەکان هیچ هیچ شتێک لەم وڵاتە بارزی خۆ نیە ئیلا بژێوێکەی پارەکەی زیاترە حەزی لەو شوێنەیە. چەند ساڵێکی زۆرە ئێوە ئەبینم ئیشی ماسی فرۆشتن ئەکەن لەشت ساغ بێت من مناڵ بووم ئەهاتمە مەنتیقە سەیری ماوم ئەکرد ئەم ئیشەی ئێوە تا چەند حەزی خۆتان بووە تا چەند حەزتان بەم ئیشە کردوە بۆیە هەڵتان بژاردوە یاخود نەخێر ناچاری بژێوی ژیان بووە؟ وەڵایی ناچاری بژێوی ژیان بوو خستوین سەر ئەم ئیشە ئیتر کە کەوتینە سەر ئیشە تەبعەن خۆشحاڵ بووین بە ئیشەکە ئەگەر خۆشحاڵ نەبووینایە بەڕاستی لەوانەیە نەمانتوانیایە بۆ ماوەی ساڵێک ئیدامەی بەین و وازمان لێ هێنا بەس تێک بووە بەشێک لە ژیانمان چونکە تەمەنێک ئێمە خەریکیین 26 27 ساڵ زۆرە. ئەی ناچاری وای لێکردن کە ئەم ئیشە هەڵبژێرن؟ خۆی هەموو کەسێک قەزیەکە ناچاری نیە تۆ کە کاتی تەلەبەت تەواو دراسە تەواوەکەی وانیە بە شوێنی شاگەڕێ هەموو کەسێک لە کوردستان ئاوایە کە چونکە دامەزراندن نیە هیچ شتێک نیە کە بە شوێنی شێکا گەڕای لە ئیشەکەی خۆت ڕازی بووی ئەوە بەردەوام بی لەسەری ڕازی نەبووی وازی لێ بە شوێنی کارێکی کەیا گەڕ. پێت وایە مرۆڤ ئەگەر لەگەڵ ئەو ئیشەی کە هەڵی ئەبژێرێ مورتاح نەبێت تیا سەرکەوتوو بێ؟ نەخێر 80% سەرکەوتوو نابێت. ئەی ئێمە چۆن بتوانین خۆمان لەگەڵ ئەو ئیشانە بگونجێنین کە ڕۆژانە مومارەسەی ئەکەین؟ ئیتر گونجانەکە چۆنە تۆ ئێستا بۆ نموونە من ئەم ئیشەم هەڵبژاردووە ئەبێ لەگەڵ هەموو تاڵی و شیرینەکانیا بەردەوام بم وانیە؟ ڕۆژانێک ئەبێ لەوانەیە مانگێک تاڵیەکانی زیاتر بێ ناڕەحەتەکەی زیاتر بێ بێ تەحەمول کە ئینسان بێ سەبر بکا ئێمە لە وڵاتێکاین ئەو وڵاتە کە خۆتان ئەزانن چیە و چی نیە ئەوە تا کارمەندێک ئەوە تا 30 ڕۆژ دەوامەکا هەر بە ناچاری دەوامەکا بە 90 ڕۆژ. ڕۆژێ نییە بڵێ وەڵا کاکە بە مورتاحی بخەوێ لە ماڵەوە. سەرچاوەکان. کاک شۆڕش من بیرمە تۆ ئەو کاتە زۆر مناڵ بووی لە ماسی هەڵدڕینەوە دەستی پێ کرد. ڕاستە زۆر ڕاستە من وەختی خۆی کە لێرە ئیشمانەک من شاگری باپیرەم بووم من باپیرەشم هەر ماسی فرۆش بووە یانی من لە باپیرەوە مانەوە ماوەتەوە باوکی دایکم خوا عەفوی کا ئەوە دەمێکە عەمری خوای کردووە ئێمە وەکو بنەماڵە هەر بە بنەماڵە ماسی فرۆشن و هیوایەتمان کەسابەتی ماسیە. سپاست دەکەم. بەڕێزە مەجموعەی بەڕێزێک هەیە لەگەڵا بوو من بیرمە هاتمە مەنتیقە سەی دەستیان بەکرد ماشەڵا منە جوان ماسیان هەڵەدڕی پاکیان ئەکرد کەوڵیان ئەکرد بۆ خەڵک وازم کیلۆی بە دینارێ بوو دوو دینار بوو ئەو کاتە کاتی ئێمە کاتی سویسرەکە بوو گرانی بوو ماسیمان هەڵەدڕی بۆ مشتەری ماسیەک بە دینارێ لە بەیانەوە تا ئێوارە 20 دینارمان دەستەکەوت 20 دینارەکەمانەیە بە 20 نان و یا 40 نانەوەمان بردەوە و ئەوە بوو بەس حەمد و سەنا بۆ خوا سپاس بۆ خوا خەڵک. کاک شۆڕش تا چەند لەگەڵ ئیشەکەتا مورتاح بووی تۆ حەز بە حەزی خۆ هەڵەبژار یان ناچاری بوو؟ من بە حەزی خۆم هەڵمبژارد یانی بڕوا کە گەر من ماسی نەبێ لەوانەیە منیش نەبم چونکە لەوەتەی فامم کردۆتەوە لە تەمەنی هەشت ساڵیمەوە لەگەڵ ماسیا ڕاهاتووم یانی جاری وایە شەو بەو هیلاکیە کە ئەڕۆمەوە شەو لە ماڵەوە دانیشم یەمەوە بۆ دوکان یانی ئەگەر شەوگاری پایز زۆربەی گەل لە دوکانم. ماسی من و تۆ هەردوو هاودەردین هەردوو گیرۆدەی یەک ئاهی سەردین. زۆر ڕاستە وایە شعریان بۆ ئێمە بووتایە. باشە جەنابت چەند ساڵە خەریکی مێشوێ فەرمووت؟ من بەخوا 20 ساڵە بێ. باشە مرۆڤ گەر لە ئیشەکەیا حەزی پێی نەبێت پێت وایە سەرکەوتوو بێ؟ خۆی هەموو شتێ هیوایەتە هەموو شتێ هیوایەتە ئەگەر تۆ هیوایەتت کەسابەتێک نەبێت بۆ ناکرێت سەرکەوتوو نابی تیایە منیش ئەگەر هیوایەتم ماسی فرۆشتن نەبوایە 20 ساڵ تەمەنێکە لەگەڵیا ناڕۆشم و سەرکەوتوو نابم بەس سپاس بۆخوا زۆر سەرکەوتووم سپاس بۆخوا مشتەریەکی باشم هەیە یعنی خەڵکانێکی باش ئەمناسن. باشە کاکە شۆڕش. پەیامت چیە بۆ خەڵک بۆی کە ئیشێک هەڵبژێرێ کە حەزی لێی بێت خۆ ئەگەر حەزیشی لێی نەبوو بە ناچاری هەڵیبژارد خۆی لەگەڵا بگونجێنێ بە ناچاری. خۆی ئیش کردن پێم وایە من بە ڕای شەخسی خۆم هەر شتێ ئیشی خۆت نەبێت باوەڕ ناکەم تیا سەرکەوتوو بیت یا لە باوکتەوە بۆ بمێنێتەوە ئەو سەرکەوتووترە بیت بەڵام شتێکیش نیە تۆ هەوڵی بۆ هەوڵی بۆ بەیت و نەگەی بە ئەنجام. هەر ئەگەی ئیشاڵا. ئەم ئیشەی بەڕێزت تا چەند تۆی مورتاح کرووە و تا چەند بە حەزی خۆت هەڵبژاردووە؟ وەڵایی وەکو حەزی خۆمە ئەعتیادی مورتاحیشم لەگەڵێ. چەند ساڵە ئەمە ئیشتە؟ وەڵا لە مناڵیەوە. بەڵێ. فیلمسازی تۆی مورتاح کردووە؟ نەوەڵا بەس ئەوەیە بە حەزی خۆت هەڵبژاردووە یاخود نەخێر بژێوی ژیان و ناچاری وای لێکردی کە ئەم هەڵبژێری ناخۆت حەزی خۆت حەزێکی تر بووە؟ حەز نەبووە بەس من لە مناڵیەوە لەگەڵ باوکما بووم. هەمیشە لە باوکمەوە بەم ماوەتەوە عەتیادی. بۆ ماوەیە؟ بۆ ماوەیە بەڵێ. لە باوکمەوە فێر بووم ئیتر لەگەڵیشا ڕاهاتووم. ئەی وەکوو حەزی خۆت حەزی لێی هەبووە؟ عەتیادی خۆم حەزم لە شتی وردەکارییە. هەمیشەش وردەکاری ئاساییە. شتێکی تر نەبووە لەم بەلا تۆ گرنگتر بێ بەڵام بەدەستت نەهێنابێ؟ با زۆر شتێ. مەسەلەن چی بووە؟ چ ئیشێکی تر بووە؟ بۆ نموونە سایەق تەیارە حەزم لێ بووە. مەسەلەی ڕیازە. خۆشم ڕیازی بووم بەڵام بە بۆنەی زروف و ئیش و کار و ئینەوە نەمتوانیوە بەردەوام بم. تا چەند پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێ نەبێت بە ناچاری هەڵیبژێرێت یا سەرکەوتوو بێ؟ ئیشی ئێمە هەمووی ناچاریە. هەموو ئیشەکە تۆ ئیکەی بە ناچاری ئیکەی چونکە ئەو شتانەی کە تۆ حەزت لێیەتی قەت بۆ بەردەست نابێ ناچاری ئیشێک هەڵبژێری حەزیشت لێ نییە ناچاریشی بۆ بژێوی بەردەوام بی لەگەڵیا. لێرەوە پەیامت چیە بۆ خەڵک بۆی کە هەوڵ با ئیشی هەڵبژێرێ بە پێی توانای خۆی لەگەڵ حەزەکانیا بگونجێت خۆ ئەگەر بۆشی نەگونجا وەکو جەنابت کە حەزت لە سایەق تەیارەی بووە بۆت نەگونجاوە بەڵام ئەگەر ئیشێکیا لەدەست هەوڵ با خۆی لەگەڵا بگونجێنێ بۆ ئەوەی لانی کەم فشاری دەروونی لەسەر دروست نەکا. وای خۆی هەموو کەسێ پێویستەکە یانی ئیشێک هەڵبژێرێ خۆی مەشغوڵ کا هەر هیچ نەبێ من ئێستا لە کوێ لە ماڵەوە دانیشم لە کوێ لە چاخانەیەکا دانیشم خەریکی یاری کردن و یاخود تووشی شتی خراپ ببم یانی دانیشم بە ئیشێکەوە خۆم مەشغوڵەکەم هەم بژێوی خۆم چۆنەڵی دابینەکەم هەم چۆنەڵی لە زۆر شتی خراپیش دوورەکەومەوە. ئەو کەسەی هەوڵبات ئیشێکی کە تیا سەرکەوتووە کە حەزی لێتی ئەو هەڵبژێرێت نەک ئیشێک کە سەرکەوتنی تیا بەدەست نایەنێت. هەر ئیشێ ئەگەر بە زۆر پێ بکرێ و سەرکەوتوو نابیت. لە ڕاستیا خۆی ئەبێ تۆ خۆی پێشەوە بیری لێ بکەیتەوە کە بۆ ئەو ئیشە گەر حەزی لێ بکەی گەر حەزی لێ نەکەی بۆی نەچی باشترە. ئەگەر تۆ هیوایەتت کەسابەتێک نەبێت بۆ ناکرێ سەرکەوتوو نابی تیایە. سەرکەوتوو نابی ئەگەر حەزی لە ئیشەکە نەبێ بە هیچ جۆرێک. شتەکان هیچ هیچ شتێک لەم وڵاتە بارزی خۆ نیە ئیلا بژێوێکەی پارەکەی زیاترە حەزی لەو شوێنەیە. لە بەڕێزت ئەپرسم ئەم ئیشەی کە بەڕێزت ئیشی زیاتر ئەشیای ناوماڵە تا چەند بە حەز و خولیای خۆت هەڵبژاردووە تا چەند مورتاحی لەگەڵ ئیشەکەدا یاخود نەخێر ناچاری و بژێوی ژیانە؟ قەزیەی ئەم ئیشەی ئێمە وەکو ئیشی خۆمان ئێمە تەقریبەن باوکم لە ساڵی شەستەکانەوە ئەم ئیشە ئەکا ئیتر وەکو وەکو این پشتاوپشت وای لێهاتووە ئیشەکەی ئێمە بەس پاشایەتی وەکو پاشایەتی لێهاتووە ئیتر وەکو هیوایەتێکیش هەر وایە یعنی ئەمیشە من وەکو حەزی لای خۆم حەزم لێیەتی. لە ڕووی دەروونیەوە زۆر مورتاحی کردوویت؟ مورتاحم زۆریش چونکە بەهۆی ئەم ئیشەوە زۆر خەڵکەناسم خەڵکەناسم هەموو کەس وەکو جەنابیش وەکو دوکاناری کە وەکو خەڵکی تر یعنی زۆر کەس. باشە ئیشکردن هەڵبژاردنی پیشە تەنها بژێوی ژیانە یاخود ئەبێ حەزی خۆشتی تێدا بێت؟ ئیش زۆ ئیش کەوتووە ئیستا ئەمیشەی من ئیستا زۆر کەس هەیە ئەمیشەی منی هەڵبژاردووە وەکو حەزی لێ هاتووە ئیشەکە وەک وەکو خۆم وەکو حەزی لێ هاتووە کە ئیشەکە ئەمیشە ئەکەم بەس لەوانەیە لە شوێنی کە کابرا حەزیشی لێ نەبێ و ئیشەکە بکات. باشە تۆ ئەزانی ئەگەر مرۆڤ ئەگەر پارەیەکی باشیشی دەست کەوێت لە ئیشەکە بەڵام ئەگەر ئیشەکەی بەدڵ نەبێ مورتاح نییە؟ ڕاستە. بە پێچەوانەشەوە ئەگەر ئیشەکەی پارەی کەم بێ بەڵام حەزی لێی بێ هەر خۆشە. خۆی قسەکەی جەنابت لە لەینێکەوە بابێکەوە ڕاستە بەس من وەکو خۆم باسەکەم وەکو خۆم بەس هەیە لەوانەیە ئیشەکەی خۆی بێ مورتاح نەبێ. باشە تا چەند مرۆڤ لە ئیشەکەی سەرکەوتوو ئەبێ ئەگەر حەزی لێی نەبێ؟ ئەگەر حەزی لێ نەبێ هیچ سەرکەوتوو نابێ هیچ سەرکەوتنی بەدەست نایەنێ چونکە بە دڵ و بەهینی خۆی ئیشەکە ناکا بەو ڕۆحیەتی کە خۆی پێویستێتی ئیشی بۆ ناکا لەبەرئەوە سەرکەوتن نایەنێ. لێرەوە پەیامت چیە بۆ خەڵک بۆی ئیشی هەڵبژێرن کە حەزیان لێ بێت؟ وەڵایی وەکو پەیام بڵێم چی یانی کە ئەو کەسەی هەوڵبات ئیشێکی کە تیایا سەرکەوتووە کە حەزی لێتی ئەو هەڵبژێرێت نەک ئیشێک کە سەرکەوتنی تیا بەدەست نایەنێت. وەڵایی بە حوکمی ئەوەی کە دوکانەکەی خۆمانە زۆر مورتاحم. حەزی خۆتە یان ناچاری و بژێوی ژیان وای لێکردی کە ئەمیشە هەڵبژێریت؟ نا هیچ حەزی خۆم نییە بەڵام تر تۆ ژیان تۆ ئەبێ هەر مەشغوڵی بە شتەکانی من جگە لە دەوامەکەشم لەوە ئیمشاکەم. ئیشی چیە جەنابت؟ مامۆستام. پیشەکەی مامۆستایی خۆت بە حەزی خۆت هەڵبژاردووە؟ بە تاکید بەڵێ هەر بەشەکەشم یانی. ڕاستە خۆت دەزانی ئەگەر هەر ئیشێک بە حەزی خۆت نەبێت چ پیشەیەکی فەرمانبەری بێ یاخود چ پیشەیەکی کار و کاسبی ناو بازاڕ بێ ئەگەر بە حەزی خۆت نەبێت حەزی تێیدا نەبێ بە دڵنیاوە سەرکەوتوو نابی وایە؟ بە تاکید وایە یانی زۆر کات ئێستا بۆ نمونە مامۆستامان هەبووە لە داوامە بە حەزی خۆی نەبووە لەبەر مووچەکەیە لەوێ بڵێم داوامەکەش یانی هەڵسوکەوتی لەگەڵ تەلەبەشا بەو شێوەیە نەبووە کە لە ئاستێکی وایە بێت تۆ حەق بە شتەکە بەی. ئەگەر مرۆڤ حەزی لە ئیشەکەی خۆی هەبێ پێت وایە داهێنانی تیا بکات یا سەرکەوتوو بێت؟ من لێرە چو ئێستا بۆ منە هەر لەسەر ئەم ئیشەی خۆم بۆ منە حەزم پێیەتی یعنی لە ڕەنگی دەبەکانیشا تەنسیقەکەم لە دانانی شتەکانیش یعنی بۆ منە کە شتێکی زۆر بەسیت لەوێ زۆربەی دوکاندارەکان ئەقلی بۆ شتە نەشکە یعنی بۆ منە لە دانانی دەبەکانە مەبەستم یعنی ئیشەکەی هەچ کەسیان بڵێن حەزی لە ئیشەکە بتوانێت گۆڕانکاری تیا بکە. تا چەند پێت وایە حەز نەکردن لە ئیش ناچاری ڕەنگە فشاری دەروونیش لەسەر دەروونی کەسەکە دروست کات؟ زۆر کات مەگەر مەزاجیشە نەبێت نەک حەزکردن مەزاجیش نەبێت لەوێ تاقەتی دانانی شتەکانە نەبێت جوابانەی خەڵکیش نەبێت یعنی هەر بەسیترینش کە مەزاجە نەبێت نەک بڵێ حەزم لە ئیشەکەش نییە. لێرەوە پەیامت چیە بۆ هەڵبژاردنی ئیشەکان؟ وەڵاهی بەداخەوە یانی لە وڵاتی ئێمە تەسەورم نییە یانی تۆ توانی بڵێ حەزم لەوەیە یەکسەر من یەکسەر یەتە بەردەست بۆ من حەزم لە مەعمەلێکی لە کارگەیەکە لە سیارەیە بڵێن دروستکردنی سیارە بێ حەزم لە یەکسەر چمەوێ حەزم لە فیتەر یەکسەر ئەچمەوێ ینی شتەکان هیچ هیچ شتێک لەم وڵاتە بارزی خۆ نییە ئیلا بژێوەکەی پارەکەی زیاترە حەزی لەو شوێنەیە تەسەورم نییە ینی زۆر کەم هەبێت بڵین ئەمە حەزی منە و لێرە ئیشەکەم. باشە ئەگەر ناچاری وای لێکردین کە ئیشەکە هەڵبژێرین چۆن بتوانین خۆمانی لەگەڵا بگونجێنین خۆ تازە ئەمە دەری کابراوەتی ئەمری واقعی و هاتووە. خۆ گونجاندنەکە ئەوەیە بەس تۆ بتوانی ینی حەقی خۆی بێ بە شتەکە بەس ئەوەنە یعنی من لانی ئەگە دینیەکەشەوە باس کەم ئەبێت تۆ حەق بە شتەکە بی ئیتر لەوێ من زۆر کات حەزم لە ئیشەکە نەبێ بەڵام ئەبێ حەقیشی پێ بەم. جەناب خاوەن دوکانی وایە؟ بەڵێ. باشە ئەم ئیشەی بەڕێزت. تا چەند بە حەزی خۆت هەڵبژاردووە؟ وەڵاهی بە حەزی خۆم نەبوو. بە حەزی خۆم نەبوو نەتیجەی مامۆستا بووم نەتیجەی نەبوونی ئیش و کار و نەوەکان و ئەوانە شتم هانی لە دەرەوەی سلێمانی و ئەمما بە دوکاننار وتم لە جاتیەوەی بیەم بە دوکاننار خۆم دوکانێکەکەمەوە و کاسبی تیاکەم لەگەڵیا ڕۆشتم وردە وردە تاکو لەگەڵیا گونجام. پیشەی سەرەکی خۆت مامۆستاییە؟ مامۆستاییم بەڵێ. ئەی مامۆستایەکە و تا چەند بە حەزی خۆت هەڵبژارد؟ مامۆستایەکە ڕەغبەتی خۆم بوو هەر لە مناڵیەوە. ئەوە ئیمڕۆ 37 ساڵە من ئینگلیزی ئامادەییە بڵێ بووم. بە ساقەی چاوە بووم سپاست دەکەم. باشە مامۆستا تۆ تا چەند پێت وایە مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێک نەبێ تیا سەرکەوتوو بێت؟ سەرکەوتوو نابێ گەر حەزی لە ئیشەکە نەبێ بە هیچ جۆرێک. چونکە ئیش ڕەغبەتە گەر ڕەغبەتت لێی نەبێ لەگەڵیا ناڕۆی بەڵام ئەگەر ڕەغبەتت لەگەڵیا بوو بە تەکی سەرکەوتوو ئەبی. ئەو کەسانەی کە هەیە تەنها بژێوی ژیان لەبەر چاو ئەگرێ پێت وایە ئەمانە سەرکەوتوو بن؟ بۆ نموونە حەزی بە ئیشەکە نیە بەڵام بە ناچاری لەبەر بژێوی ژیان ئەو ئیشە هەڵەبژێرێ. وەقتیە کاتیە ئەوە کاتیە سەرکەوتوو نابێ. لە ئیشی دووەمە ڕازیت ئەم ئیشەی ئێستا؟ یانی مورتاحی لەگەڵیدا حەزی خۆتە؟ لەم کاتە نا چونکە ئیش و کار نیە ئیش و کار بە عام وەستاوە. لەم کاتانە بەڵام پێشتر زۆر زۆر چاک بوو. باشە پەیامت چیە بۆ ئەو کەسانەی کە حەزیان بە ئیشێک نیە بەڵام دەردی کورد وەتەنی ئەڵێ تازە ئەمری واقیعە با خۆمانی لەگەڵا بگونجێنین خۆ ئەگەر ئەو ئیشەش نەبێت بەڵام هەوڵ بدات خۆی لەگەڵا بگونجێنێ بۆی کە لانی کەم کەمێک سەرکەوتوو بێت تیایا. خۆی ناچارە کە ئینسان کەوتە ئیشێکەوە و پارەی تیا دانا و لەگەڵیا خەریک بوو ئەگەر بە زووترین کات وازی لێ نەهێنی ئەیخا بەڵام ئەگەر خۆی لەگەڵا گونجان سەرکەوتووە بێ بە تاکید ئەوە قەناعەتی منە من ئیشی من نەبوو ئەوە بەڵام خۆمم گونجان لەگەڵیا لەخوا بەزیابێ سەرکەوتوو بووم تیا. سوپاس بۆ خوا لە مامۆستاکەدا سەرکەوتوو بوویت. لە هەردوو لایەنە. لە هەردوو لایەنە لە خوا بەزیابێ. من چەند ساڵێکی زۆرە متابعەی تۆکەم بێرە ئەڕۆم جەنابت دەزانم دوکانی لەش ساغ بێت تۆی مرتاح کرۆ بی ئیشە تەقریبا لە خوا بەزیا بێت. یعنی حەزی خۆت بووە؟ حەزی خۆم بووە بەڵێ. مرۆڤ ئەگەر حەزی لە ئیشێک نەبێت بە ناچاری هەڵیبژێرێ بژێوی ژیان وای لێ بکا پێت وایە سەرکەوتوو بێت هەیە؟ نا وەڵا سەر ناکەوێت یا چونکە زۆر کە حەزی لە ئیشەکە بوو زیاتر شارەزای ئیشەکە بیت ئەو ئیشە بە دڵی خۆت ئیشەکە ئەکەی بەس ئەگەر ئیشەکە بەدڵ نەبێت ئەو ئیشەش بۆ ناکرێت. جەناب ڕاستی وایە؟ لەشت ساغ بێ یاخوا. یانی جەنابت توانیت تۆ سەرکەوتووی لە بوارەکەی خۆت. خوا بەزیا بێ بەڵێ. ئەی داهێنانێکت تیا نەکردوە لەو بوارەیە کە بتوانی زیاتر خزمەت. داهێنانەکە ئێستا ڕادێتەرەکان ئێستا هەمووی ڕادێتەری تازە هەمووی بۆ بە باغە و فافۆن وەکو لەحیمەکان کەم بۆتەوە وەکو جاران نییە ئێستا ئیشەکە ئاسانتر بووە. پەیامت چیە بۆ خەڵک بۆ ئەوەی کە ئەگەر ئیشێک حەزیشی لی نەبێت هەوڵ بدە خۆی لەگەڵا بگونجێنێ چکم تازە ئەمری واقیعە. ڕاستە ئیتر زروفەکە وا لێ کاکە ئەگەر ئیشێکیش بە دڵ نەبێ ئیشەکە بکەی لە بژێوی ژیانەکە وا لێ کاکە ئەو ئیشە بکەی. ئێمە پەیامی زۆربەی ئەو هاوڵاتیانەمان بۆ ئێوەی خۆشەویست گواستەوە کە لە سلێمانیدا بە پیشەیەکەوە سەرقاڵن. پەیامەکانیان بەو جۆرە بوو کە بەڵێ هەر کەسێک حەزی لە ئیشەکەی خۆی نەبێت بە دڵنیاییەوە ناتوانێت سەرکەوتوو بێت تیایدا. بۆیە ئێمە هیوادارین هەر بەڕێزێک هەر ئیشە هەڵبژێرێت با بە حەزی خۆی بێت، خۆ ئەگەر ناچاریش هەڵیبژارد وای لێکرد کە ئەویشە هەڵبژێرێت با هەوڵ بدات خۆی لەگەڵ ئەویشە بگونجێنێت بۆ ئەوەی سەرکەوتوو بێت تێیدا و بۆ ئەوەی بتوانێت لەگەڵیدا مورتاح بێت. پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.